سڵاوتان لێبێتەوەم، کاتتان باش. خۆشحاڵم لە بەرنمەیەکی دیکەی ڕێگا دەبمە میوانی ئێوە. لەم بەرنمەیەدا وێنەگرێکی تایبەتمان بانگ کردووە لە وێنەگرە دیارەکانی پارێزگای هەڵەبجە، بەڵام پێشەوەی بڕۆمە لای و پرسیارەکانی خۆمی ئاراستە بکەم، ئەمڕۆ ڕۆژی ئاڵای کوردستانە. پێم خۆشە لێرەوە بەناوی خۆم و تەواوی ستافی ڕادیۆی شارەزوورەوە پیرۆزبایی خۆم ئاراستەی تەواوی کوردانی هەر چوار پارچەی کوردستان و تەواوی جیهان بکەم، بە ئومێدی ئەوەی هەمیشە لە کامەرانی خۆشبەختیا بژن. کاک زانا، سڵاو لێرە. زۆر سپاس، سڵاو لێوەش. تەندروستیتان زۆر چۆنە؟ سپاس. هەر هاتی گلەیت کرد وتت ئەمڕۆ نەمانتوانی درۆن و ئەوانە ئیش پێ بکەین، چونکە ماشەڵڵا بایەکی زۆر بەهێزی هەیە دەرەوە. وەڵاهی تر بە حوکمی ئەوەی کە ئەمڕۆ ڕۆژی، سەرەتا پیرۆزبایی یەکەم لە هەموو کوردێکی دڵسۆز، بە حوکمی ئەوەی کە ئێمە ئیشێکمان وەرگرتبوو کە ئاڵایەکی گەورەیان دروست کردبوو وەکو چالاکی تر، ڕۆشتی نەوێ نەمانتوانی ڕاستی ئیشەکە بکەین. ئەمە هەر پێشەوەی داخلی ناو بەرنامەکە بین، کەش و هەوا هەنێک کات ئاوا مشکلە بۆ ئیشەکانی ئێوەش دروست دەکات. ئەرەڵا نەمانتوانی هیچ ئیشێک بکەین و هەروە هاتینەوە. لەشتان ساغ بێ. زۆر سپاس. کێشە نییە. کاک زانا، ئەمڕۆ بەرنامەی ڕێگا لەگەڵ تۆ ئەبێت. پێمان خۆشە ئەمڕۆ ڕێگاکەی تۆ ببینین، با بزانین سەرەتای دەستپێکردنی کاری تۆ وەکو وێنەگر، وەکو photographer لە کەیەکەوە دەستە پێکرد و چۆن دەستە پێکرد؟ بەڵێ، سەرەتا دەستخۆشی لە ئێوە بەڕێزەکەم، سپاستانەکەم ئەرکتان کێشا. ڕاستی من سەرەتا وێنەگرتنم تەلەبە بووم. خۆی من با ئەمە پێشخەم، برایەکم هەیە لە خۆم گەورەترە، ئەو 2-3 ساڵێک بوو ئەم ئیشەیە. کاک یەحیا. کاک یەحیا. ئیتر منیش لە مەکتەب بووم، سەیرانێک ڕێکەوت، وتیان تۆ براکە و وێنەگرەوانە بۆچی کامێرێک نایەنی هەنێ ڕەسمان بگرە و ئەوانە. منیش وتم باشە، بەسەر چاو. ئەوەی ڕاستی بێ هەرەوەنە لە دوور و نزیک کامێرم، یعنی یەک دووجار ڕەسمم گرتبوو، ئەوە نا بەڕەسمی. ئیتر منیش کامێرەیەکم هێنا و فیلمێکم تێکرد و وەڵا بردم بۆ سەیرانەکە و ڕەسمم گرت، هێنامەوە. ئەوە نەبێ باسی خۆم بکەم، زۆر باش بوو، بەس ئەوە نەبێ بڵێ من وێنە گرێ گرتبێت، بەڵام لە خەڵکی ئەوەی کە یەکەم جار کامێرە بگرە بەدەستەوە زۆر باشتر بوو. ئیتر بەدڵیان بۆ ئەوانە، جارێکی تر سەیرانێکی تر و سەفرەیەکی تر و ئەوانە، یەک دوو جار کامێرەم برد. ئیتر بوو بەوەی کە بەردەوام کامێرە لەگەڵ خۆما بەرم. کەواتە توانین بڵێین کاک یەحیا براکەت هۆکاری ئەوە بووە کە تۆ دەستکەی بەکاری فۆتۆگرافی وێنەگرتن؟ بەڵێ، ئەویش و ئەویش لای مامۆستا ئاوات بوو، ئاواتی عومەری ڕەسام، کەسێکی بەناوبانگ و شارەزا، یعنی لە زوو خەریکی ئەم ئیشەن. بەر عومەری ڕەسام با بڵێن لە پێش کیمیاوەکەوە خەریکی ئەم ئیشە بوون. مامۆستا ئاوات یعنی کەسێ بجگە لە یەحیای برام، مامۆستا ئاواتیش کەسێکی زۆر زۆر، یعنی ئەوە بوو دەستی گرتم. بڕوا بکە کە هاتمەوە ڕەسمەکان بینی ئاوا، وتی کورە ئەوە ڕەسمە، یعنی ئەوە هانی یام، وتی دەست خۆش بێ. پاڵپشتیەکی زۆری کردم، هاندانێکی باشی کردم، وتی دەست و خۆش بێ، زۆر زۆر جوان گرتوو، ئەڵێ هەر وێنەگری تەواویت و ئەمانە. ئیتر یعنی لەوە واش نەبوو، بەستر وردە وردە یعنی وای لێ کردم، دەستی گرتم و کامێرەی یامێ و ئەوانە، وردە وردە. خۆی ئەو پشتگیریە ئەگونجێت. بۆ نمونە ئەو قسەیە تەواوەتی کاری لە تۆ کرد. 100%. من یعنی هەمیشە ئەڵێم مامۆستا ئاوات و بە پلەی یەکەم مامۆستا ئاوات بە مامۆستای خۆم ئەزانم هەتا مابم. لێرەشەوە ڕێز و سڵاوی تایبەتیم هەیە بووی. یەحیای برام. زۆر باشە. بە حکمی لە کاتێکی زووترا دەستە بەم کارە کرد و پێشتریش بەم شێوازی ئێستا پێشکەوتن نەبووە، چ جۆرە کامێرایەکتان بەکارهێنا بۆ وێنەگرتن؟ جاران هەر فلیم بۆ هیچ و کامێرەی یاشکا هەبوو، یاشکای بچووک، ئەوانەی کە لەو سەردەما بوون. من لە 97 98 باسی ئەو کاتەشەکەم. کامێرەیەکی یاشکای بچووک هەبوو، ئیتر فلیم بوو، ئەوەمان بەکارێنا. لە هەموو کامێرەکان ڕسمی جوانتر بوو. دوو سێ مارکە کامێرە لە بازاڕە و بەس ئەو یاشکایە لە هەمووی باشتر بوو، ئەومان بەکارێنا. یعنی یەکەم وەکو یەکەم کە خۆم دەستم پێکرد، کە بووم بە وێنەگری تەواو وەکو یەحیای برام و یا چوومە ناو وێنەگرەوە، یعنی کامێرەی باشتر هەبوو. حەزەکەی باسی ئەوەشەکەم کە کامێرایەکی مینۆڵتامان هەبوو، زۆر جوان بوو، لە ئەڵمانیا مامۆستا ئاوات هێنابووی. یعنی ئەوە نەبێ باسیکەم کەس نەیبوو، هەر ئەو کاتە لە وێنەگر هەڵەبجە بووین، مامۆستا ئاوات لەوێ بوو، ئەو هێنا، یعنی کارمان بەوە کرد و زۆر جوانیش بوو. سەرەتای وێنەگرتن هەر بە وێنەی با بڵێین لە بۆنەکانە دەستت پێکرد و بەفربارین و سەیرانی مەکتەب، وەکو ئیسە نەبوو. جاران وەکو ئیسە نەبوو، هەر بۆیە بۆنەیەکە بۆ اینجا ڕەسم دەگرت. خۆ ئیسە وەک مۆبایلی پێشکەوتووە. ئێستا ماشەڵڵا ینی بە فۆتۆگرافەرەکانمان زیاتر وێنەی سروشت ئەگرن، وێنەی سروشتی هەڵەبجە ئەگوازمەوە، بەستم ئەوە. نا نا نا، ئەو کاتەش شتی سروشتیەوە نە مۆدێل نەبوو بڵێ وەڵا ڕسمێکی سور خوا خوا بوو، خۆ ڕسمێک و بەرکێ. ڕسمێکی خۆت بگری. زۆر باشە.. ئاستەنگەکانی بەردەم کاری وێنەگرتن لەو کاتەیە چی بوو؟ چونکە با بڵێین کە بە شێوازەکەی ئێستا پێشکەوتوو نەبووە، هەڵبەتە کرێ کۆمەڵێک کێشە و ئەو شتانە هەبووبێت. ڕاستە خۆی ئەو کاتە وەکو وتم وەکو ئیسە کە پێشکەوتوو نەبوو هەنێ جار کێشەی بۆ دروست ئەکردی جاری وا هەبوو مەسەلەن ئێمە لە ناو دوکانە ڕەسمی معاملاتمان بۆ خەڵکی ئەگرت ئەمەیان یەکێک بوو لە کێشە هەرە گەورەکان کەس کەسەکە ڕەسمێکی معاملاتمان ئەگرت کابرا بۆ دوو سێ ڕۆژی تری ئەویست ملەوەن ڕەش و سپی یەکسەر دەرەچوو کێشەی نەبوو بەس داوای ملەوەنیان لێکردبوو ئەبوایە بوەسیتایە تا فلیمێک تەواو بوو یانی 36ەکە قەپاتە بوو جاری وابوو لە نیوەیە ئەمان بڕی و نیوەکەمان نەنار بۆ سلێمانی کاتێ ڕەسمی کەسەکە هاتەوە چاوی داخستبوو چاوی داخستبوو یەکێک لە هۆکارەکانی کە نەتتوانی نەتتوانی یانی تۆ لەو چرکە کە ڕەسمەکە دەگرت چاوی داخستبوو مەجبور یا کەسەکە خۆی بەدڵ نەبوو جوان دەرنەچوو بوو ئەوی دانەیەتر بگر بوو یانی بۆیە هەفتەیەکیش چاوەڕێ بکردە ئیسە بە دوو سێ دەقە ڕەسم دەرەچێت ئێستا خۆمان کەین مەلێ کاکزان کاکزانە هەر ڕەسمی نەک معاملاتیش جوانیش بەڵێ هەر جوانیش یانی ئێستا لە ماوەی چارەکێکدا کام فۆتۆیە زۆر بەدڵی خۆتە هەم edit یشی ئەکەین و هەم چاپیشی ئەکەین. بەتاکید با ئەوەش بپرسم بەڕێز یەکێکی لە وێنەگرە زۆر دیارەکانی پارێزگای هەڵەبجە و خەڵکێکی باش متمانەیان بە کارەکانی ئێوەیە تا چەند گرنگە لە ڕێگەی وێنەگرتنەوە متمانی خەڵک بەدەست بهێنی و متمانە چەندێ گرنگە بۆ کارەکەی ئێوە؟ خۆی لە ڕاستیا هەموو ئیشەکەوە هیچ پێ پێویستیەکی زۆری بە متمانەیە بە تایبەتی ئەم ئیشە ئەم ئیشە هەر وەکو ئیشێکی سادە نیە من دایمە وتوم وەکو ئەوە نیە دوکانێک دانێیت و شت بفرۆشی ئەمە جگە لەوەی هونەرە جگە لەوەی شارەزایەکی باشی ئەوێ یعنی ئەوەی کامێرە و جیاز و شتی باشی ئەوێ چەندێک ئەوانە گرنگن متمانەکەش زیاتر لەوە گرنگتر چونکە ئیشەکە خۆی سروشتی وایە ینی ناتوانانی ینی دوکانێک دانێش دەفرۆشم ئەوەی ئەفرۆشم و بڕۆ خواحافیز بەس ئەمە وانە ئەمە شتی عایلی تایە شتی یعنی ئیتر بە لە هەموو ڕوەکانەوە ئەبێ پارێزراو بێ ئەبێ ینی گرنگیشی پێ بی یعنی ئەوە لە ڕووی جوانکاریەوە دوایی ینی یەیتەوە کە ئیشەکەکەی edit ەکەی وەختی وایە کەسەکە لێو ناڕازیە ئەبێ دڵی ڕاگری کاکە خۆ تۆ ڕسمەکە بۆ وەرگری بەڵێ ینی کەس هەیە وتویەتی من خۆم وتومە وێنەکەم بەلا وەکو وێنەگرێک ینی وتومە زۆر جوانە بەس خۆی بەدڵی نەبووە دووبارەم بۆ کردوەوە چاپم بۆ کردو بڕوا بکە ئەلبوممان چاپ کردووە ینی دووبارە ئەلبومەکەشمان دیسان هەڵوەشاندەوە چاپمان کردوەوە خۆ خێرەکەی ئەوە نییە بەڵام لەبەرەوەی کەسەکە ڕازی بێ ناچاری وا بکەیت تۆ ئیش بۆ خەڵکێک بێگومان ئەبێ خەڵک لێو ڕازی بێت. بەشێکی متمانەکەش ئەگەڕێتەوە بۆ ینی بۆ منە ئێوە وەکو خۆتان ئێستا بەردەوام لە نوێبوونەوەیان ینی هەم ڕەنگە بەم ماوە ماوە شتێکی تازە بێتەنەوە بوارەکەوە. خۆی لە ڕاستیا ئەم ئیشە ئەگەر لە شوێنی خۆتا بوەستی نابێت ینی تۆ ئەبێ لەگەڵیانە ڕۆی دواکەوتوی. یانی لە ڕووی هەموو یانی لە ڕووی بەرنامە و edit و کامێرا و ئەبێ هەموو بوارەکانی بگری ئەگینا لە شوێنی خۆتا بوەسی یەک ساڵ بڕ ناکەی تەواو بیت. بێگومان ئەم متمانەکەم بەستم ئەوە بوو کەواتە با یەکێک لە پرسیارەکانی تر کە ئەمەوێت بیکەم ئێستا بۆ خۆمان وێنەمان ئەگەر وتم دەرەوە خۆرە وێنەکە جوان دەرناچ عادەتەن ئێواران جوانترە بۆ وێنەگرتن ئێوە هەم لەبەر ئەوەی کاری ناو ستۆدیۆ ئەکەن هەم لەبەر ئەوەی کاری دەریشەوە ئەکەن تۆزێک باسی ڕووناکیم بۆ کە هەم لە سروشتی هەم لە ڕووناکی ناو ستۆدیۆ. خۆی ڕووناکی ناو ستۆدیۆ کێشەی نیە ئیتر هەر کاتێ شەو بێ ڕۆژ بێ گرنگ ئەوەیە تۆ ئینارەکان و یان شوێنەکە و تایبەت پێشتر ئامادە کردبێ ئیتر هیچ کێشەیەک و نیە بەس ئەمە کە تۆ باسیەکەی زیاتر لە دەرەوەیە جاری وایە شوێنێکە خۆی کەسەکە لە سێبەرایە پشتەوەی و background ەکەی هەمووی خۆرە ئەوە ئیشەکە وەکو تۆڵەی جوان دەرناچێ بەس کاتێک کە ڕۆژێکی هەور بێ هەمووی سێبەر بێ باشە بەس ینی ڕووناکی زۆر زۆر شتێکی سەرەکیە لە ینی لە کاری فۆتۆگرافی وێنەگرتنە ینی یەکێکە لە بەشە سەرەکیەکانی ڕووناکی و تەواو نەبێ ئیشەکە و جوان دەرناچێت. کەواتە ئەگەر هەر ئامۆژگاریەکی ئەو کەسانەش بکەی کە کاری وێنەگرتنەکەن لە دەرەوە بە مۆبایلەکانی خۆمان بە نمونە ڕۆژێک کە هەور بێت ئەو کاتانە وێنە جوانتر دەرئەچێت زۆر جوان دەرئەچێت بۆ منە کاتێک وێنەیەک ئەگری پشتەوەی خۆر بێ خۆر نەبێت نەبێت یعنی خۆ دیارە وازحە ئیسە شکر خەڵکیش وەکو جاران نییە کە من وتم ینی سەیری ڕسمەکە و ناکردەوە هاتەوە چاوی داخست ئیسە لە موبایلەکە لە بەردەستایە خۆ کە سەیریەکەی دیارە خۆی لە کام زاوێەوە ئیشەکە جوانتر دەرەچێت لە کام بارە ئیشەکە و جوانتر و فۆتۆکە جوانتر دەرەچێت وا بکە ئای ڕسمەکە گرتوتە بیسڕ بسوڕێ بە دابارەکەی. بەس ئێمەی کچ هەزار وێنە ئەگرین ئەنی وێنەگرەکانیش کاتێگەر بۆ من هاوڕەکانی خۆمان کە وێنە ئەگرین دیارە دەستی کامیان دەستی وێنەگرتن هەیە خۆی ئەم ئیشە هونەرە هونەرە ئەمە پیشە نییە بەڕاستیەکە یعنی خانێک کەس هەیە هاتووەتە ناو ئەم ئیشە ڕێزم هەیە یعنی سە وێنەگری زۆر باشمان هەیە بەس هەنێکیشمان هەیە وەکو پیشەی لێ کردووە و ئەزانێ یعنی ئەمە هونەرە یعنی چۆن وەستایەک دیوارەکە وەستایەک گەچکارە هەموو جار من ئەمە باسەکەم گەچکاریەکەی جوان دەرەچێ دیوارەکەی ڕێک دەرەچێ ئەمەش ئەم ئیشەش هەر وایە بڕوا بکە یعنی لەوانە قورسترە. هەمووی پەیوەند پێ یانی ئیشەکە خۆی هونەرە ئیتر تەواو ئەبێت تاقەت و هەبێ لەگەڵیا پێشکەوتن و یانی لەگەڵیا بڕۆی پێش بکەوی ئەگینا هەموو پێ وەکو وتم یەک ساڵ زیاتر ناتوانی بەردەوام بی. وایە کاک زانا هیچ وانەیەکی تایبەتت وتووەتەوە بە فێرخوازان کە بیانەوێت فێری کاری وێنەگرتن بن یاخود لە پلانتانایە کە بەو شێوازە وانە بڵێن و خول و دەورات بکەنەوە؟ خۆی لە ڕاستیا من خۆم زۆر حەزەکەم یانی هاوکارەکانیشم براکانیشم ئێمە ئەوەم بیر نەچێ سێ چوار براین هەر سێ چوارەکەمان خەریکی ئەم ئیشەین تەوان سپاس دەکەم یحیا مامۆستامانە لە ڕاستیا ئەم پێویستی بە کات و مەجالێ دەورات و ئەوانە ئێمەش ڕاستی پێیان وتوین کە بتوانین وەکو تاک هاتووە بۆ دوکان بەخوا هاوکاریم کردووە خۆم هاوکارەکانی ترم ئەوە یانی هەر لێرەشەوە ڕایگەیەنم هەر کەسێ پرسیاری هەبوو بێ بە تەلەفون بە ڕاستەوخۆیی بە سەردانی کردن هەچیم زانی بێ هەچیمان زانی بە پێمان وتووە بەس وەکو دەورات کاتمان نەبووە بە ڕاستیەکەی یانی داوای لە بردمان لە شوێنە مەسەر ڕێکخراوێک بۆ یا ینی وتویانە دەوراتێ بکەنەوە ئەبێ ملتەزم بی دەی منیش لەو لاوە وەعدم هەیە ناتوانم ڕاستیەکەی بڕۆم بەدەم ئەوەیە. وەک وتم یانی ماشەڵا شوێنەکەتان زۆر باشە خەڵکێکی باش متمانەی بە ئێوە یەتە لایەوە هەم بۆ خۆشم بۆ کارێک خۆت لەوێ نەبووی ڕۆژێک ویستم بێم بۆ فێربوون وتیان بەپێی مەجالی خۆت وەرە یانی ئەمە بۆ خۆی تۆ ئەو کاتە وانی تایبەتە ئەمە لە کاتێکا کەوی تۆ ئەوانەم وتووە ئەوان بەڵێ مەبەستم لە خولێکی تایبەت کە چەند کەسێک بەشدار بێ و مەسەلەن کاتی بۆ ئەنا وەکو تاکی شەخسی خەڵکی هاتبێت زۆر یانی لە هین نییە لە ژماردن نییە ئیشی خۆتانتان کردووە وەک چۆن ئەڵێن هەموو فۆتۆگرافەرێک چاوێکی جیاوازی هەیە لە خەڵکی ئاسایی بۆ وێنەگرتنی سروشت با بڵین بۆ وێنەیش بۆ نەبۆنێکی لەدایک بوونە تەخەڕوج هەر مناسباتێکی ترە هەمان چاو پێویستە بۆ ئەم جۆرە وێنەش. بەڵێ هەر عەینەن شتە چۆن لە سروشتا ئەگەڕێی جوانترین سروشت دەرێنی جوانترین زاویە لە شوێنەکانەوە یان بتانی یانی پیشانی بی کە ئەمە فۆتۆیەکی زۆر جوانە بۆ هەر بۆ بوک و زاوا بێ بۆ عید میلاد بێ بۆ ڕسمی اعتیادی مۆدێل بێ ئەبێ بگەڕێی زاویەی جوان وەرگری ئەبێ یانی بە کورتیەکەی هیلاک بوونی ئەوێت خۆی لە یەک فۆتۆیا ناتوانێ میشە بکەی چەند فۆتۆیەکی جوان ئەگری لەوە چێ خۆت بزانی چەند فۆتۆیەک ئەگری و مەسەلەن تۆ دە فۆتۆ ئەگری دوایی چوار پێنجێکیان هەڵەبژێری ئەوە جوانەکانیان دەرێ خۆم جارگەم هەزار ڕسم بکە لە دوای دوسێ دانە لە هەزار دوسێ دانە هەمووی واڵێ هەمووی سە و فێر بوو تاوە لە ئەسنای کارەکەی خۆتا پێم خۆشە بەسی یادگاریەک خۆش ناخۆش چ شتێک بەسەرتان هاتبێ ئیتر لە ڕابردووا بێ لە ئێستایا بێ شتێکم بۆ باس بکە. وەڵاهی لە ئەوەی کە لە ئیشا بێ حەتمەن هەر یادگاری خۆش و ناخۆش هەیە بەس شتێکی دیاریکراو کە ئیسە لە بیرم بێت جارێکیان تازە کامێرای دیجیتاڵ هاتبوو تازە هاتبوو یانی ئەوە نەبێ دووسێک کە دانەیەگە بوو لە هەڵەبجە ئیتر منیش دانەیەکم لە لا بوو ڕۆشتم بۆ سەفرەیەک لەگەڵ مەکتەبەکە خۆی میمۆریەکە کەم ڕسمی یەک ڕاستی نەمزانی ئەوەنە ڕاست وەکو جاران نەبوو دە پانزە فلیم بەری لەگەڵ خۆتا یعنی کە فلیم تەواو بوو فلیم تەگۆڕی لەوێ میمۆرەکە قەپات بوو هێشتا سەعات چەندیش بوو دەوری 12 و 1 بوو یعنی بۆیە تا ئێوارە من ڕاست هێشتا کاتی وێنەگرتن هات منیش تازە بەرنمەیەکی recovery هاتبوو برادێکم هەبوو لە سلێمانی کۆمپیوتەر و ئەم بەشتانی زۆر باشە زانی میمۆریەکم سڕایەوە ئەو کاتە میمۆریەکم سڕایەوە هەر لا ئیرادی بردم وەڵا recovery یەکی لێ و میمۆریەکانی بۆ هێنامەوە منیش وتم لەوێ چی بکەم باشە خۆ ناتوانم بچم میمۆری بێنم ئەوە نەبوو لە دوکان و بازاڕا بێ بەس لە سلێمانی هەبوو ئەوەی ڕاستی بێ ڕێک format ی میمۆریەکەمم کرد چی ڕسمم گرتبوو تا نیوەڕۆ format م کرد یعنی ئیتر بە کەسم نەوت ڕسمم لەسەر گرتەوە دووبارە ئیتر هیچم نەوت یەکسەر بەیانی لە خەوە سەم چووم بۆ سلێمانی زوو وتم بەو کوڕێ ڕەفیقم یەکسەر بەرنامەکەم بۆ لێ وتی بۆ وتم تۆ ئەمانە با وەرگرین بەرنامەکەمان لێ بەخوا بزانم ئەوەی کە شارەزای recovery بێ ئیسە زۆر پشتی زۆر بەقوت و باژاتوە کێشەی نیە مەگەر میمۆرەکە خۆی کێشەی هەبێ هەنێ ڕەسمی هێنایە و ئەشکا لەتە بوو یا لەتێکی پیشانەیە وا ئەزانم چوار پێنجێک وای لێ هاو ئەویش باش بوو شکر تەلەبەکان ڕەسمی زۆریان گرتبوو هەر پێوە دیار نەبوو کە بیریان چوو بوو کە ئەگەر کچ بوو بێ کچ عادەتەن ئێمە کە لە سەیرانی مەکتەبە ڕۆشتین بەیانی دەسێ جل ئەبەی لەگەڵ خۆت ئێوارەکەی دەسێ جل ئەوەی ڕاستی بێ لە مەکتەبی کچانە ینی چونکە ئەو کاتەش و ئیساش ئیسە قەینا موبایل هەیە هەر ئەوان ڕەسمی زۆرتریان ئەگرت چونکە دەرچوون و شتیان کەم بوو وەکو کوڕ نییە کوڕ من هەمیشە ئەڵێم لە بازاڕە لە دەرەوەی ئەتوانێ هەر کاتی ئارەزووی بێ ڕەسم بگرێ بەس بۆ ئەو سەفرانە ینی ئەوە بوو ئەو یادگاریە هەبوو. خۆشە ینی وێنەگرتن یادگاری جوان تۆمارەکەی و ئەو لە کۆتایی شاڵین هەر وێنەکە ئەمێنێتەوە. هەر وێنەکە ئەمێنێتەوە ینی ئیستە بەڵام یەک یەک شت هەیە خەڵک نایزانێ ئەوەش نییە کە بن بڵێم خۆم موختەبەرم هەیە و بێن ڕەسم تەبعەکەن. بڕوا بکە ڕەسم تەبع نەکەی نەکەیت بە کاغەز هیچ. تامێکی نییە چونکە چەند کەس یەت وەلامان ئەڵێ مۆبایلەکەم شکا memory ەکەم شکا کۆمپیوتەرەکەم سووتا ڕەسمەکانم هەمووی تیا چوون یانی تۆ ئەچی بۆ شوێنێک مەسەلەن کەسێک ئەزانم مەسەلەن لە شاییەکە حەفلەیەکە 50 ڕەسم ئەگرێ تۆ لەو 50 ڕەسمە پێنجیان بشۆڕ لەبەر چییە لەبەرەوەی مۆبایلەکە سبەینە نامێنێ کۆمپیوتەرەکە هەردوو ئەوانەش کاک زانا سیقە پێکراوە یعنی کە ئیستا شتی زۆر باشە بەس بەخوا ئیستا شتی زۆر باشە ئیستا بەڵام هەر یعنی ڕۆژێکە بێ شتێکی لێ ئەو وەرەقەیە ئەو کاغەزە هی 30 50 ساڵ لەمەو پێشە لە ماڵە لە ئەلبومەکە چەند جوانە ماڵە یعنی ئەمە ڕیکلام نییە بۆ ئەوەی کە بێم بڵێم ڕسمەکان من زۆر لای تۆ چاک کردووە ئەو شۆردومەتوانێ بە زۆر دەمێکە نهاتوم بۆ ڕسم ترس کەوتە دڵمەوە بەجدی یعنی وایە یعنی خەڵک یەت سەفەرێکی کردووە بۆ وڵاتێک مۆبایلەکەی شکاوە ئێ ئەڵێم بۆ نەوشۆردۆتەوە ئەڵێ وەڵایی چوزانم من بۆچیمە لە مۆبایلەکە هەمە بەس ئەوە ئەوە قەت نابێ بەوەی کە بیکەی بە ڕسم و بیکەیتە ئەلبومێکەوە یانی ئەمە بۆیە ئەڵێم خەڵک خۆ خۆشی ئەزانێ بەس هەر وەکو بیرخستنەوەیەک. خۆش یانی ئەو کەسانی زیاتر گرنگی بە ها یادگاری کۆکردنەوە و وێنەگرتن ئەوانەیان ڕەنگە زیاتر گرنگی بۆ هەیە خەڵکمان هەیە هەیە بەلاشەوە ئاساییە. خەڵکمان هەیە تاک تاک بەس بڕوا بکە جاران بەیانی تا ئێوارە تۆ یەک ئەو جیازە تەبعی تیا بوو هەر یعنی جیازەکە ناوەستا ئیستا تەبع خەڵک تەبع ناکە مەگەر ئەلبومێکی بکوزەوایە شتێکی تایبەتی. خۆش ئەوانەی کە کۆنن ئێستا من هەر بۆ منە دایکم وێنەیەکە بینێ لە ماڵی خزمێکمان ناڵێ ئا لە موبایلەکە ڕسمێکم بۆ بگرە وەڵا ئەوە بۆم شۆر زۆر مەبەست ئەوەیە پارێزراوە بێ ون نابێ ناسووتێ ناشکێ. بێگومان لەشتان ساغ بێت ئەگەر شتێک مابێت من نەم پرسی بێت و پێت خۆش بێتەوە باسی کە لەسەر کارەکەی خۆت. وەڵایی دەستخۆشیتان لێ یەکەم من ئەوە ئەڵێم یعنی ئەم ئیشەی ئێمە حەساسە ئەم ئیشەی ئێمە وەکو جەنابتان وتان جگە لەوەی کە باسی سیقە و متمانە ئەم ئیشە هونەرە بەداخەوەم یعنی هەنێک کەس هاتووەتە ناو ئیشەکەوە یعنی بەڕاستەکەی کێشەشی کێشەیەوە نایانی هینی بۆ ئێمە دروست کردو کابرا بێم یەتەڵێ ئەو ئیشە بەچەنەکەی مەسەرەن ئەڵێ بە ئەوە نەڵێ کاکە وەرە لەو شوێنێکی تر وازانێمە و هەر وەکو وتم شت فرۆشتنە ینی ئەو بە ئیش پارێکی کەمتر یا ئەو ینی نازانم ڕێز quality ەکەشی کەمترە هەر زۆر ینی زۆر ئەوە زۆر زۆر ینی شتێکە کە زۆر باوەی سەلەنە ئەنە خۆ وێنەگری زۆر باشمان هەیە هەمانە ینی من باسی ئەوە ناکەم باسی خۆمان هەر ینی ناسرا و برادەر و ڕەفیقمان هەیە ئیشی جوانە بەس بەخوا هەش هاتووەتە ناو ئیشەکەوە هیچ فڕی بەسەر ئەم ئیشەوە نییە بەس هەر هاتووە ئەیکاوت و بە هەرزانیش ئەیکات و ینی ئیشەکە وەکو وتم ئەهمیەتیان کەم کردووە. بێجگە لەوەش بووک و زاوایەکە یعنی گوناحی چیە تۆ ئیشێکی بۆ ئەکەی بەدڵی نییە خۆ ناتوانێت هەموو ڕۆژە ئەو ئیشە بکات وایە بەتەئکید، وایە نا تۆ بەتەئکید. کابرا یعنی هاتووە سەیری ئیشەکە ئەی نرخەکەیشی ئەکا کەس مافی خۆیەتی خۆ ئەمە مافی خۆیەتی ئینسان یعنی ئەبێ بڕوا معامەلە بکا قەیچیەکە بێگومان بێگومان. بەڵام تۆ quality ەکە لەسەروی ئەبێ پارەکەوە وەرگری. بێگومان. بەتەئکید لەشتان ساغ بێت تەمەن درێژ بن و بمێنن ئینشاءڵا و بۆ کاری باشتر و جوانتر خۆشحاڵ بووین ئەمڕۆ ڕێگا لەگەڵ تۆ بوو ڕێگاکەی تۆمان بینی دەستان خۆش بێت سپاستان دەکەم سەرکەوتوو بوون ئێوەش زۆر سپاس دەکەم بەرنامەی ڕێگام پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە بەخۆی گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.